سێهەم ڕەئی خەواریج، من خەواریج قەت حەز بە نیزام ناکەم. ئەوە فیکری خەواریج بە درێژایی مێژوو سەیر کەن، کۆمەڵێ هەمەجین، کۆمەڵێ دەق ئەگرن عەقڵیان نییە. بڕوا کەن ئەگەر حەیاتی خەواریج خوێنتوو ئینجا گەورەی ئیمامی عەلی بۆ دەرەکەوێ چۆن دەری بردووە لەگەڵ ئەم بێ عەقڵانە. تۆ ئاخر کەسێک فاهیم نەبێ، ئەو کەسەی فەهمی قورئان و سوننە کە هیچ کێشەت نییە لەگەڵی. ئەو کەسەی فەهمی قورئان و سوننە کە هەر لە خۆوە دەنوک با لە ئایەت و حەدیس زۆر موشکیلەیە بە هیچێ تێناگا. نازانی چی لەگەڵا بکەی چی لەگەڵا بڵێی هەتا ئێستەش ئاوهایە لە جیهانی ئیسلامیە هەموو کاتێ ئەو فیکرە خەواریجیانە کە کافر بڵاویان ئەکاتەوە لە ناومانە سەیرەکەی کۆ گەنجێکی جوان سەیرەکەی یەک فەرموودە ئەبینێتەوە ئیتر هیچ نازانێ مەوریدی ئەم فەرموودەیە چییە لە کوێ وتراوە چۆن وتراوە تەفاسیلەکانی چی بۆیە بڕواکەن کە حەیاتی ئەم گەورە پیاوانە ئەخوێنیتەوە ئەی هاوار چ دەردێکیان کردوە بەدەست خەواریجەوە وەرە ئیمامی عەلی قەتەلەی سەیدنا عوسمانی نەکوشتەوە یانی ئەوانەی کە ئیمامی عوسمانی شەهید کرد نەیکوشتنەوە پارێزگای کەچی دوای خۆیان چوون ئیمامی عەلیان شەهید کرد تەسەور کەن لەبەرئەوە فیکرێکی زۆر خەتەری هەمەجی ئەو فیکرە ئەم سێ فیکرە دائیمە داویانە لە دەوڵەتی ئومەوی وایان کرد دەوڵەتی ئومەوی زۆر ناشرین بێت لە پێش چاومانە.